کاریگەری گۆڕانکاریە سیاسیەکانی ئێران پێش هەموو شتێک لەسەر بەهای تومەن دەرکەوت. لە ڕۆژانی ڕابردوودا بەهای تومەن بەرامبەر بە دۆلار کەمێک ڕووی لە بەرزبوونەوە کرد. ئەمەش کاریگەری لەسەر بازاری ئاڵوگۆڕی دراوەکان لە سلێمانی کردووە، چونکە بەشێک لە مامەڵەکاران ترسیان لە مامەڵەکردن بە تومەن هەیە. كسي لم بازاري خو مناسات تمني حفتة حوزاري بي يعني حوزاري بلمش يعني مليار تمن تقريبا سيانس شوردة من دفتري بيها هو إسا مليار تمن باي صاو حفتة على صاو شتا على نات وانا ما مالي بيوك أما زود داينا ولا بس كم روجا روجا وتمنى بقول توانى باري خوي وهر نات زردقي كم نزيق بتوانى أوانى كي إسا بوي لبازاري سليماني خوش مانا ما مالك مدو بتمني سباتشا كوانى كسا كان همية تمنيا هي نات وانا بقول قبل تمني كريو بقول منا بتشوار مليون نيو ئێستا بازار نزیک لە 6 ملیۆن وەگەر ئەم تمەنەی بفرۆشێتە سێ جارێکە بکرێتەوە خوارەوانێ هەم نیسان لەب سەریشەوە لە جارێکەش بیکرێتەوە لە هەردوو سەرەوە سەر دومە دەبێت. شارەزایانی دارایی هۆشداری دەدەنە هاوڵاتیان و بازرگانان و ئاماژە بەوە دەکەن بەرزبوونەوەی بەهای تومەن بەردەوام نابێت، بەڵکو ئەوە پرسێکە پەیوەندی بە داهاتووی سیاسی و ئابووری ئێرانەوە هەیە و ئەوە ژواز و بەدەرناکەوێت. ئامۆژگاری مان بۆ هەموو بازرگانە لەم کاتەیە ئەوەیە بە هیچ جۆرێک مامەڵە نەکەن بە تمەنەوانی لەبەرەوەی دیارنی ئەگەر بێت و بۆ نمونەیەکی لە بەڵێنەکانی لە ماوەیەکی کورتاکە ئابێ بۆ نمونە جێبەجێ بکرێ بێت و جێبەجێ نەکا بە دڵنیا نرخی تمەن ئەکرێ بچێتەوانی 7 ملیۆن و ئەگەر بێت و ئەو بەڵێنانی کەیاوێتی کە کۆمەڵێ بەڵێنی زۆر باشییاوە لەسەر ئەوەی کە ڕێککەوتنی ئەتۆمی جارێکی تر جێبەجێ کاتەوە و حەسارانەی لەسەر ئێران هەیە لای بەریان کەمی کاتەوە بە دڵنیاە و لەم کاتەیە نرخی تمەن قوتێکی باش وەرگری کەواتە شتەکە پەیوەندی بە ئەو بەڵێنانەوە هەیە جێبەجێکردنی ئەو بەڵێنانەوە هەیە کە پزیشکان داوێتی. لە ماوەی ڕابردوودا و لەم بازارە بەهۆی ئاڵوگۆڕی تومەنی ئێرانی و دابەزینی بەهاکەی بەرامبەر بە دۆلاری ئەمریکی دەیان کەس زیانیان کردووە. ئێستاش کە دۆخێکی نوێی سیاسی لە ئێران هاتووەتە کایەوە، پسپۆڕانی دارایی ئامۆژگاری بازرگانان و هاوڵاتیان دەکەن کە لە مامەڵەکردن بە تمەنی ئێرانی دوور بکەونەوە، چونکە پێشبینی دەکەن ئەو بەرزبوونەوەیە کاتی بێت کە لە بەهاکەیدا دروست بووە. هاوژین جەمال، کوردستان 24، سلێمانی.